خۆشەویستانی ئێمە گەرمترین سڵاوتان لێبێ و بەیانیتان باش خۆشحاڵین ئەم بەیانیەش لە پرۆگرامی ڕۆژێکی نوێ پێتانەگەینەوە بە هیوای ئەوەی کە هەموو لایەک تەندروستیەکی باشتان هەبێ و ئەمڕۆش وەکو دەستپێکی هەفتەکە بتوانن پرۆژەی باشتان هەبێت پلانی باشتان هەبێت بۆی کە بتوانن ئەم هەفتەیە بە باشی بەڕێ بکەن هیوادارین بینەری پرۆگرامەکەی ئێمەش بن کە کۆمەڵێ تەوەر و بڕگە و بابەتمان بۆ ئامادە کردوون لەگەڵ تەواوی هاوکاران و هاوکاری سەرەکیم لانا پێشکەشتانەکەین بەیانی باش لانا. بەیانی تۆ باش سەرکەوت تۆ باشی؟ من باشم سوپاس. یاخوار باش بێ خۆشەویستان ئێمە لە هەر شوێنەکەن سڵاوتان لێبێ و بەیانیتان باش بێت ئومێد دەکەین ئێوەش زۆر زۆر باش بن تەندروستێکی زۆر باشتان هەبێ دەروونتان ئارام بێ ئەمڕۆ دەستپێکی ڕۆژە بڕیار بەن هەر شتێک کە ڕۆژی ڕابردووتان ڕۆژەکەتانی لێ تێگیابێتن ئەمڕۆتان باشتر کەن لە چاو ڕۆژانی ڕابردووە بێگومان ئەگەر بینەریشتان هەبێ بتوانن بینەری کۆی بڕگە و بابەتەکانی ڕۆژێکی نوێ بن هەمیشە هەوڵی ئەوەین لە پرۆگرامی ڕۆژێکی نوێ تاوی ئەو بابەتانە پێشکەشی ئێوەی ئازیز کەین کە پەیوەندی ڕاستەوخۆیان بە ژیانی هەریەکەمانەوە هەیە ئەمڕۆش چەندین تەوەر و بڕگە ئامادەیە بۆی ئومێد دەکەین تا نزیکەی کاتژمێر یانزە لەگەڵمان بمێننەوە. بە هیوای ئەوەی کە بتوانین ئێمەش لە ڕێگەی میوانەکانمانەوە سوود بە ئێوەی ئازیز و خۆشەویست ببەخشین، با لەوەی کە بچینە لای تەوەرەکانمان، زۆر جار ئێمە لەگەڵ دەستپێکی ڕۆژەکە کۆمەڵێ بابەت هەیە کە گفتوگۆی لەسەرەکەین، یەکێ لەو بابەتانەی کە زۆر گرنگە بەڕاستی باسی زۆر وەرزشمان کردووە، باسی هەموو لایەنە جیاوازەکانمان کردووە، باسی ئەومان کردووە کە هەموو تایبەتمەندییەکانی ڕۆژانە بووەتە پێویست بۆمان، یانی کە شتێک پێویست بوو ئەبێ بیکەیت، بەڵام ئایا زۆر کات زۆر کەس هەیە پرسیاری ئەوە کە ئەڵێ من جەستەیەکی ڕێکم هەیە تەندروستیم باشە بۆچی وەرزش کەم یاخود زۆر کەسێ پرسیاری کاکە لانە ئەڵێ من ڕۆژانە لە ماڵەوە تا بازار بە پێ ڕۆم و بە پێش یەمەوە ئیتر خۆ بەسمە ئەوە بەڵام ئایا ئەمە پێوی ئەمە پێڵێن وەرزشکردن ئەمانە با بکەینە پرسیار یاخود لایەنێکی تر هەیە زۆر زۆر گرنگە بۆ ئێمە هەتا ئازارێکمان بۆ دروست نەبێت ئەنجا بیر لەوە کەینەوە کە بڕۆینە نێو هۆڵەکانەوە یاخود مەلە بکەین یاخو وەرزش بکەین وە لە هەمان کاتیشا زۆر کات ئێمە ئێستا ژیان زۆر زۆر پێشکەوتووە لە ڕووی تەکنەلۆژیا و لە ڕووی ئەوەی کە ئێمە چین بۆ کارەکەمان بە ئوتومبێلە ڕێین لە کارەکەمانە لەسەر کورسی دانیشین دوایی یەینەوە ماڵەوە هەر دانیشین ئەجا خواردنەکانمان ئێستا بە داخۆ زۆر ناتەندروست بووە یعنی لە ڕابردووە ئەیانوت ماشەڵا پیاوێک تەمەنی گەشتۆتە 90 ساڵ 95 ساڵ ئێستاش جوتیارە ئێستاش ئاژەڵداری ئەکات قەڵەویش نییە تەندروستی باشە بۆ لەبەروی خواردنێکی زۆر باشی خوارد کە خۆیان بەرهەمیان هێنا کەواتە ئەمانە سێ بابەتی زۆر گرنگن کە ئایا قەڵەوی و زەعیفی چ پەیوەندیەکی هەیە بۆ وەرزشکردنەوە و بابەتی کەش هەیە خواردن و خەوتن چەند گرنگە جا لانە نازانم زۆر جار ئەم بابەتانە ئێمە باسیەکەین لەگەڵ وەرزشا. ڕاستە سەرکۆ بابەتێکی تر هەیە لە لای ئێمەی خانمان زۆر کات بیانوو هێنینەوە بۆ ئەوەی کە وەرزش ئەنجام نەین ئەڵێن خۆ ئێمە لە بەیانیەوە کە لە خەو هەڵەستین خەریکی ئیش و کاری ناوماڵین هەتاوەکو تر ئەو کاتانی کە چینە جێگاوە کاتە بابزانین ئەم ئیشکردن و ئەم جوڵەی کە خانمان لە ماڵەوەی کەن ئەما چێتە چوارچێوی وەرزشکردنەوە یاخود نا ئەمڕۆ تەوەرە سەرەکیەکەمان سەرکۆ باز لە بەهێزکردنی ماسولکەکانەکەین لە ڕێگای وەرزشەوە بابزانین چۆن و بە چ شێوازێک ئێمە بتوانین ماسولکەی جەستەمان بەهێز بکەین، ئەو ڕاهێنانە وەرزشیانە چییە کە بۆ بەهێزکردنی ماسولکە بێ و بەتایبەتریش لە وەرزی سارد و سەرمایە با بزانین ئەپرسین گۆڕانکاری وەرزەکان کەش و هەوا هیچ پەیوەندیەکی هەیە یاخود ئەگەری هەیە ڕاهێنانە وەرزشیەکان بەپێی وەرزەکان گۆڕانکاری بەسەرا بێت یاخود نا؟ ئەم بابەتە تاوتوێکەین لەگەڵ زۆر بەڕێز مامۆستا بەیستون خێروڵا کە بەڕێزیان ڕاهێنەری لەشجوانین بە خۆشحاڵیەوە ئەمڕۆ لە ستۆدیۆ ڕۆژێکی نوێ لەگەڵمانە. فەرموو مامۆستا. بەیانی باش مامۆستا بەخێر بێی سەرچاو. بەخێر بێی سەرچاو. زۆر بەخێر بێی. بەخێر بیت. بەخێر بێی. بەخێر بێی سەرچاو. بەیانی باش بەخێر بێ مامۆستا سەرچاوان. مامۆستا سەرەتا با ئەوە پرسم با بزانم گۆڕانکاری کەش و هەوا و گۆڕانکاری وەرزەکان هیچ پەیوەندیەکی هەیە بە جۆری ڕاهێنانە وەرزشیەکانەوە ئیتر بۆ هەر ئامانجێک بێت؟ جیاوازیەکی ئەوتۆ دروست ناکات بەڵام بێگومان لە وەرزی زستانە ئەتوانین بڵێین وزەکی زیاترمان پێویستە کاتێکە جەو سار دەبێ یا کەشەکە سار دەبێت لەشی ئینسان خۆی خوای گەورە وای دروست کردووە بۆ بەرگری کردن لە خۆی یا بۆ ڕێکخستنەوەی پلەی گەرمی لەشی خۆی وزەیەکی زیاتری پێویستە کەوابێت توانین لە زستانە توانین بۆ کەسانی بزات کە ئەیانەوێت کێش دابگرن بەرزێکی زۆر زۆر باشە چ لە ڕووی بێزار نەبوون بەهۆی گەرما و عرەقکردنەوە چ لە ڕووی کاتێکی زۆر لە شەوانە چ لە زۆر ڕووە لە زۆر ڕووێ مەتوانین سوودی لێ وەرگرین. باشە زۆر کات ئەمە پێچەوانەکەی لای ئەو کەسانەی کە باسی کێش زۆری و کرد. ئەڵێ لە وەرزی گەرمایە باشترە لەبەروی ئارەقێکی زۆر ئەکەم بەڵام ئێستا وەرزی سەرمایە بۆچی چ جیاوازیەکی هەیە مامۆستا گەر ڕوونکردنەوەمان بەیتێ لەسەرەوە. هەڵە تێگەیشتنێک هەیە ئارەقکردنەوەی زۆر چەوری لەدەستدانی زۆر نییە ئێمە کاتێک کە ئارەقێکی زۆر ئەکەینەوە شلێکی زۆری لەشمان لەدەستەین کە دواتر لە ڕێی خواردنەوەی ئاو یا شلەمەنەکانەوە دێتەوە جێگای خۆی بە پێچەوانەوە من پێم وایە زستان باشترین کاتە لەبەرئەوەی ئەتوانین بۆ ماوەیەکی زیاتر ڕایەنان بکەین ئەتوانین ماوەیەکی زۆرتر ڕایەنانیش بکەین بە بێ ئەوەی تووشی بێزاری تووشی ناڕەحەتی تووشی تەنگە نەفەسی ببین یا تووشی دابەزینی زەخت ببین کە لە کاتی ڕایەنانە زۆر جار لە وەرزی هاوینا تووشمانە بێت بەڵام ئەکرێت خەڵک بە گشتی بە بیگێڕێتە بۆی کە لە هاوینا کاتی زیاترە سەعات سێ لە دەوامی تەواو بێت یا چوار تەواو بێت هەتاکو سەعات حەوت کاتی هەیە ئەگەر نا هیچ جیاوازیەکی وای نییە بگرە بە پێچەوانەوە من زستانم پێ باش باشترە. باشە مامۆستا ئەگەر کەسێک بیەوێت چەند ڕاهێنانێکی وەرزشی ئەنجام بات بۆ بەهێزکردنی ماسولکەکانی ئەبێت سەرەتا لە چیەوە دەست پێ بکا ڕێنمایی بەڕێزت چیە بۆ کەسانەی کە بیانەوێت ماسولکە بەهێز بکەن پرسیارێکی تریش بکەم کێن ئەو کەسانەی کە ماس ئەتوانن ماسولکەکانیان بەهێز بکەن؟ هەموو کەس ئەتوانێت ماسولکە بەهێز بکات باشە. و پێویستیە بۆ هەموو کەس لە هەر تەمەنێک بێت و دروستکردنی ماسولکە ئەتوانین بڵێین زنجیرەیەکن چەند زنجیرەیەکن بە یەکەوە گرێدراون کە ئەوانیش بریتین لە ڕاهێنانی باش، خەوی باش، خۆراکی باش، پشووی باش کە ئەمانە ئەتوانن ماسولکە بۆ تۆ بنیاد بنێن. تەنها بە وەرزش ماسولکە بنیاد نانرێت. تەنها بە ڕاهێنان کە بڵێین ڕاهێنانێکی چڕ بکەن ئیتر ئێمە تەواو ماسولکەمان بنیاد نا، نەخێر هەرگیز شتی وا نییە. خۆراکێکی تەندروست، خۆراکێکی پێویست بۆ دووبارە بنیادنانەوەی یاخود ساڕێژکردنەوەی ئەو ڕیشاڵە ماسولکانەی کە تێکمان شکان، با بە زمانێکی سادەتر بیڵێین بۆ تەعمیرکردنەوەی ئەو ماسولکەی کە تۆ باشە فشاری خەیتە سەر. مامۆستا کەسێک ئەبینی جەستەی زۆر ڕێکە کێشی زیا نییە نۆرماڵە کێشی کە کەسێکی وەکو بەڕێزتان ڕاهێنەرێکی وەکو بەڕێزتان ئەیبینێ ئەڵێ تۆ پێویستە کە ماسولکە زیا بکەی لە جەستەدا چی بڕیار لەوایە کە کەسێک پێویستی بە زیادکردنی ماسولکە و بەهێزکردنی ماسولکە بێ؟ خۆی پێوەرێکی جیهانیمان هەیە، بەڵام لە هەندێک حاڵەت ئەو پێوەرە دروست نییە کە کێش و باڵا، ئەمە پێوەرێکی جیهانییە، بەڵام زۆر پشتی پێ نابەسترێت. هەر یەکێک لە ئێمە وازحە کە ئایا ماسولکەمان پێویستە یان نا. ئێمە کەسانێکمان هەیە قەبارەیشان گەورەیە، بەڵام ماسولکەیان نییە، چونکە ماسولکە بابەتێکە و کێش بابەتێکە. هەیشمانە کێشی کەمە، ئێمە زۆر وەرزشکارمان هەیە بە تایبەت یاریزانی قیتالیەکان یا جەنگیەکان سەیرەکەی دوو کێشێکی کەم بەڵام ماسولکێکی باش ماسولکێکی جوان ماسولکێکی زۆر بۆیە کێش پێوەر نییە بۆ بوونی ماسولکە یان نەبوونی ماسولکە. باشە بینە سەر ئەوەی کە باسی بەێزکردنی ماسولکە ئەکەین ئێستا لە تازەترین توێژینەوەیە ئەڵێ بۆ وەرزش کردن پێویستە لە مناڵیەوە ئەمە بینا بکەیت چونکە لەگەڵ گەشەیا زۆر گرنگە زۆر کات ئێستا بەداخەوە ئەبینی لە تەمەنێکا بیرەکەیتەوە کە کێشێکی زۆری هەیە قەڵەوە تەمەنێکی مناڵیشی هەیە تا چەند گرنگە لە مناڵیەوە بنیادنانی ئەم ماسولکەیە بێت چونکە تۆ ماسولکەکان لە لەشی تۆیا ماسولکەن هەن بەڵام ئایا گەشەی پێکەی یاخو گەشەی پێناکەی ئەمە دوایی دەرەکەوێت لە لاوازیا ئەمە تا چەند گرنگە لە مناڵیەوە کاری لەسەر بکرێت؟ بەداخەوە ئێمە لە تەمەنی کەما کات تەرخانەکەین بۆ یاریکردنی مناڵانەی مناڵەکانمان بۆ خوێندنیان بۆ زۆر بابەت تەنها بابەت کە بیری لێ ناکەین و بابەتی وەرزشە کە ئەتوانین بڵێین پێویستی ترین بەشی ژیانە چکەم ئێمە هەرچەند بڕوانامەی بەرزمان هەبێت هەرچەند سەرۆت و سامانێکی زۆرمان هەبێت کە تەندروستێکی باشی لە پاڵا نەبوو پێم وا بێت هیچ نرخ و بایەکی نییە بۆیە ئێمە پێویستە چ لە ڕووی پەروەردەوە چ لە ڕووی کۆمەڵایەتیەوە ئیش لەسەر وەرزش بکەین چکەم لەو تەمەنە ئەگەر هەر کەسێک لەو تەمەنە خولیای وەرزش لە مێشکا دروست بێت بێگومان تا کۆتایەکانی تەمەنیشی هەر بەردەوام بێت لەسەر وەرزش بەڵام ئێمە کەسانێکمان هەیە لە سی ساڵ لە 35 ساڵ لە 40 ساڵ بیری ئەوەیە کەیتە کە وەرزش بکە ئەویش پاش ئەوەی کە دکتۆرەکان دکتۆرە بەڕێزەکان بەڕاستی ئیجبارێکن بە وەرزشکردن کەوابێ لەو تەمەنە تازە تۆ سوودی نییە سوودی نییە بۆ بەهێزکردن تەنیا سوودی هەیە بۆ چارەسەرکردن چارەسەری نەخۆشیەکەی خۆتی پێ ئەکەیت. باشە مامۆستا ئێستا بۆ نمونە من ئەگەر بمەوێت ماسولکەی جەستەم بەهێز کەم ماسولکەکانی زیا بکەم چ ڕێگایەک بگرمە بەر بۆ ئەم بابەتە بێ سەرەتا چی بکەم؟ سەرەتا ژیانت ڕێکخەرەوە کاتێک تەرخان کە وەک چۆن هەر کارێکی تر لە ڕۆژانەتا تۆ کاتە بۆ تەرخان کردووە پێویستە کاتێکیش بۆ وەرزشەکەت تەرخان کەیت جێی بکەیتەوە لە ژیانی ڕۆژانەتا چونکەم هەر یەکێک لە ئێمە خشتەیەکی ژیانمان هەیە، خشتەیەکی کارکردنمان هەیە، پێویستە کات ئەو کاتە جێ بکەینەوە لە خشتەی کاری ڕۆژانەکەمان، دواتر لە ڕووی خۆراکەوە خۆمان تەندروست کەین تا ڕادەیەک زۆر بە چڕی نا زۆر بە قورسی نا، دواتر ڕاهێنان بکەین زۆر زۆر ئاسانە، یەکەم خاڵی گرنگ ئەوەیە کە جێی بکەینەوە لە ناو کاری ڕۆژانەمانا کاتێکی بۆ تەرخان کەین. من لە پێشەکیەکە لەگەڵ لانەیا باسی ئەومان کرد زۆر کەسمان هەیە. خۆمان بەوە ئەپەڕێنینەوە کە جەستەیەکی ڕێکمان هەیە، قەڵەو نین، کێشمان زیاد نییە، پێویستمان چییە بە وەرزشکردن؟ ئایا وەرزشکردن پێویستە بۆ هەموو کەسێک یاخود ئەو کەسانە پێویستە کە کێشیان زیایە یاخود لاوازن؟ وەرزش وەکو تۆزێ پێش ئێستا وتم وەرزش پێویستیە یانی ناکرێ تۆ بڵێی من جەستەم ڕێکە یان ناکرێ بڵێی من قەڵەو نیم قەڵەو بوون و زەعیف بوون بابەتێکە تەندروست بوون بابەتێکە ئێمە ئەوانەی کە سەردانی نەخۆشخانەکانەکەن خۆ هەموان قەڵەو نین بەڵێ زۆرینەیان زەعیفن زۆرینەیان جەستەیان ڕێکە ئەی ئەندامەکانی ناوەی لەشمان ئێمە وەرزش بۆ ئەندامەکانی ناوەی لەش دواتر بۆ ماسولکەکانی دەرەوەمان باش کەوابێ بۆ هەموو کەسێک پێویستە لە هەچ تەمەنێک بێت هەچ تەمەنەو بە پێی ئاستی تەندروستی خۆی یا بە پێی ئاستی توانای خۆی زۆر گرنگە وە زۆر پێویستە ڕاهێنان بکا. باشە مامۆستا بۆ بەهێزکردنی ماسولکە چەندە پێویستە ئێمە پشوو درێژ بین لەگەڵ ئەم بابەتە کەسێک مانگێک دوو مانگ سەردانی هۆڵەکانی لە ژوانیەکە لە لای ڕاهێنەرێکی وەکو بەڕێزتان جوڵە وەرزشیەکانی ئەنجام داوە ئەبینێ بۆ نمونە زۆر جیاوازی نەکردووە ڕاستەوخۆ وازێنێ ئەڵێ من ڕەنگە سوود لەم بابەتە وەرنەگرم پرسیارەکەی من ئەوەیە پشوو درێژی چەندە گرنگە لە کاتی ئەنجامدانی ڕاهێنانە وەرزشیەکان ئیتر بۆ هەر ئامانجێک بێت؟ بەداخەوە ئێمە بە گشتی بە گشتی ڕۆژهەڵاتی ناوەڕاست تۆزێک کەم تەحەمولین لە هەموو بابەتێک لە هەموو بوارێک بێگومان وەرزشیش و وەرزشکارانیش لەوە بەدوور نین بابەتی ماسولکە دروستکردن کارێکی هەروا ئاسان نییە ماسولکە گەورەکردن بۆ مانایە کارێکی سەختە و کارێکە زۆر پێویستی بە پشوو درێژیە چکەم پاڵەوانەکان بۆچی کارێکی سەختە مامۆستا؟ لەبەرئەوەی پێویستی بە خزمەتکردنە وەکو مناڵێکی ساوا. ڕاستە. ئەمە ئێمە ڕەنگە زیاتر لەو بابەتە تێبگەین کە لەناو بوارەکەین و ساڵانە بەردەوام ئێمە کار ئەکەین بۆ بنیادی ماسولکە بۆ گەورەکردنی قەبارەی ماسولکە باوەڕ بکەن لە ساڵێکا ئەگەر زۆر زۆر ملتەزیم بیت زۆر زۆر لەسەر بابەتەکان و لەسەر ڕاهێنانی چڕ بیت بتوانین سێ کیلۆ ماسولکە سەربخەیت ئایا یاریزانێکی سەرەتایی موقنیع ئەبێ بەم سێ کیلۆیە؟ یا باوەڕ بە ئێمە ئەکا بڵێین لە ساڵێکا ئەگەر بتوانین سێ کیلۆ کێش سەربخەین ماسولکە، مەبەست لێی ماسولکەیە، بەڵام ئایا سێ کیلۆ ماسولکە چ گرنگیەکی هەیە لە جەستەی مرۆڤا؟ بێگومان گرنگیەکی یەکجار زۆری هەیە، بەڵام لای ئێمە بەڕاستی تەحەمولمان کەمە لە هەموو بابەتەکان، دە زۆر ڕووی ترەوە لە هەموو بوارەکانی تری ژیان بێ بێ سەبرین، بێ تەحەمولین، بێگومان وەرزشیشی گرتووەتەوە، بۆیە کاتێک یەتە هۆڵەکان سەیرەکا لە ماوەی سێ مانگا جیاوازیەکی زۆری نەکردووە، بێزار کاکە مامۆستا تۆ بەلاتەوە باشە لە ماوەی ساڵێکا سێ کیلۆ ماسولکە زیا بکرێت؟ سێ کیلۆ ماسولکە لای من بەهێز بکرێت نەک زیا بکرێت ببورە. بەهێز بەهێزی جیاوازە و گەورەکردنەکەی جیاوازە کاتێک کاڵین سێ کیلۆ ماسولکە بەدەست بێنین بە مانای گەورەکردنی قەبارەی ماسولکە باشە سێ کیلۆ ماسولکە لای من بەهای سێ کیلۆ نازانم لە چ شتێکە لەم دنیاە بە گرنگە ئەوەنە بەهایە لە لای من ڕاست بۆیە ماسولکە ئەتوانم بڵێم گرنگترین بابەتە لە ژیانی بێستون لە ژیانی هەر کەسێکی تر کە وەرزشکار یا وەرزشکار نەبێت چونکەم ئێمە ئەتوانین لە تەمەنێکا کە هاوتەمەنەکانمان ناتوانن ژیانی ڕۆژانەیان ئەنجام بەن ئێمە ئەو ماسولکەی لە گەنجیە ئێمە ئەتوانین بڵێین بەدەستمان هێناوە سوودی لێوەرگرین بۆ ژیانی ڕۆژانەمان. باشە کەواتە ئەم زیادبوونی ماسولکەیە بەس تەنها وەرزشکردن نیە وەکو خۆش ئاماژە پێ با ئێمە هەر سێ بابەتەکەی کە باس کەین با لە خواردنەوە دەست پێ بکەین تا چەند گرنگە من نەچمە ناو هۆڵێکی وەرزشیەوە لە بەردەم بەڕێزتانام ڕێنمایی من ئەکەی کۆرسێکی باش مەیتێک کە وەرزش کەم بەڵام کە یەمە دەرەوە خواردنێکی وا ئەخۆم هیچ تەندروست نیە چەند گرنگە ئێمە تەواوکەرەکان بەدوای یەکا بێت با لەکەم جار لە خواردنەوە دەست پێ بکەین مامۆستا چەند گرنگە خواردنەکانمان ڕێکخەینەوە لە ژیانی ڕۆژانەی خۆمانا ئیتر ئەگەر وەرزشی لەش جوانیش نەکەم پێ ڕۆشتنیش بکەم بەڵام ئەگەر خواردنێکی تەندروستم هەبێ خەوێکی باشم هەبێ ئەتوانم من کەسێکی تەندروست بم خواردن تا چەند کاریگەری هەیە لەسەر دروست بوونی ماسولکە و بەهێز بوونی من و و کەسێکی وەرزشەوان بم. بێگومان خۆراک ڕۆڵی گرنگی هەیە ئێمە ئەگەر تۆزێ بگەڕێینەوە بە مێژووە، باپیری من بە ژیانی وەڵی وەرچی نەبینیبوو. بەڵێ. بەڵام کەسێکی تاو بەهێز بوو، کەسێکی تاو جەستە ڕێک بوو. بۆ؟ لە کاتی خۆی ژەمەکانی خوارد، لە کاتی خۆی نووست، باشە؟ و خۆراکەکانی خۆراکی وەرزی بوون. بەڵێ. ئێستا ئێمە ئەو کێشەیشمان هەیە. لە چلەی زستانا خۆراکێکی وەرزی هاوینە ئەخۆین، میوەیەکی وەرزی هاوینە ئەخۆین. ئەمانەش ڕۆڵی تەواو گرنگی هەیە و خۆراکەکانی کە باپیرم ئەیخوارد، ئەوانە بوو کە خۆیان بەرهەمیان هێنا نەک دەستکردەکان نەک ئەو ئەو خۆراکانەی کە ئێستا موادی پارێزگاری تێکرێت کە ئەویش زیانێکی زۆر زۆر بەرچاوی هەیە. و زۆر خاڵی تر. بۆیە ئێمە گەر بمانەوێت کەسێک بیەوێت لەشێکی تەندروست هەبێت سەرەتا با ژیانی لە ڕووی خۆراکەوە ڕێکخاتەوە، ئەو خۆراکەی کە پێویستە بۆ لەشی، ئێمە پێویستیمان هەیە لەوە زیاتر کە گەر بخۆین ئێمە خواردن کەڵەکا بێت لە لەشمانا بێ بە چەوری، مەرج نییە ئێمە خۆراکانمان دروست بێ بڵێم تا مادەم دروستە با زۆر بخۆم، ئێمە پێویستیمان هەیە بۆ هەر کیلۆیەک لە لەش بڕێکمان پێویستە، کەوابێ ئەم بڕە لەگەڵ لەشتا لێکەیتەوە سەیرەکەیت بە کۆی گشتی بڕێک دەرچوو تۆ لەمە زیاترت پێویست نییە ئەگەر بیخۆیت زیایە لە لەشتا کەڵەکا بێ وەکو چەوری ئەمە خاڵی یەکەم خاڵی دووەم هەڵبژاردنی جۆری خۆراکەکان تۆ چ خۆراکێک هەڵەبژێری خاڵی سێیەم بە پێی وەرزەکان تەعامول لەگەڵ خۆراکانە مەبەستت چییە لە بە پێی وەرزەکان؟ ئێمە با هەر تۆزێ ڕوونتر بێ بینەرەکانمان تێگەین برنج و فاسۆلیا هیچ وەرزێک ناخوێنێتەوە باشە بەڵام ئەو خواردنانەی کە بە پێی وەرزەکانە چین بۆ بە تەندروستی؟ نموونە بە نموونە میوەکان باشە. میوەکان بە نموونە شووتیمان هەیە شووتی خوای گەورە وای دروست کردووە کە لە وەرزی هاوینە بەرهەمیەت ئەو وەرزەیە کە مرۆڤ تێیدا زۆرترین شلەی لەش دەدەسە بەڵێ. و شووتی ئەتوانێت قەرەبوویەکی باش بێت بۆ لەشی ئێمە لە هاوینە لە ڕووی دابینکردنی شلە بۆ لەشمان ئەمە نموونەیەکی بچووک بوو و زۆر لە خۆراکانی تریش هیچ شتێک لەم دنیای بێ حیکمەت نییە هیچ شتێک لەم دنیای بێ حیکمەت نییە کە خوای گەورە لە وەرزی خۆیا بۆ ئێمەی ئافەرینووە. باشە مامۆستا کەسێک کە سەردانی لای بەڕێزتان ئەکات چەندە گرنگە ئێوە وەکو ڕاهێنەرەکان بتوانن زانیاریتان هەبێت لەسەر پرۆفایلی ئەو کەسە ئەو کەسە نەخۆشی درێژخایەنی هەیە ستایلی ژیانی چۆنە بە چ شێوازێکە ئەمانە چەندە گرنگە کە لای ئێوە بوونی هەبێ چونکە ڕەنگە زۆر کەس هەیە هاوڕێکەی ماوەیەک بێت چەند جوڵەیەک و کۆرسێکی وەرگرتبێ سوودێکی باشی بینیبێ بەبێ ئەوەی بگەڕێتەوە بۆ ڕاهێنان ڕاهێنەرە بەڕێزەکان هەمان کۆرسی هاوڕێکەی بەکارێنێ مەرجە بۆ ئەمیش هەمان سوودی هەبێت؟ پرسیارێکی زۆر جوان بوو. ناکرێت کەسێک سیستەمی خۆراک، سیستەمی ڕاهێنان بۆ کەسێک دابنێت، بەڵام ئاگەدار نەبێت کە پیشەی ڕۆژانەی چییە، ئاگەدار نەبێت کەی ئەخەوێت، ئاگەداری تەندروستی نەبێت، ئاگاداری ئەوەی نەبێت ئاخۆ چ نەخۆشییەکی لەگەڵە یاخود نییەتی، کەوابێت 100% پێویستە و ئێمە لە پاڵ ئەمەیشا کە ڕاهێنەران پێویستە لەسەریان کە ئەم پرسیارانە لە فێرخواز بکەن و لە ناو یاریزانەکانیشا هەڵەیەکی باومان هەیە کە ئەبینێت پاڵەوانێک بەم شێوەیە ڕاهێنانەکە ئەویش چاو لەوە کاتەوە ڕاهێنانەکە ئەو ڕایان ئەو پاڵەوانە لەوانەیە چەندین بابەتی هەبێت کە ئێمە جورئەتیش نەکەین لە لەشی خۆمانە بەکاری بێنین و زۆر بابەتی تر و لە ڕووی خۆراکەوە بێگومان خۆراکیان باشترە کوالێتی بەرزترە کەوابێ ئەم هەڵەیەش لەناو وەرزشکارانە هەیە زۆر جار ئەم حاڵەتە ڕوویات کە تەقلیدی پاڵەوانێکی پیشەگەرەکەنەوە بێ سەرەنجام بە زیانی خۆیان کۆتایی یەت. باشە بێینە سەر ئەو کەسانەی کە لاوازن مامۆستا یانی زەعیفن پێ خۆ لای خۆمان ئەڵێن زەعیفن ماسولکەیان زۆر لاوازە ئەم کەسانە پێویستە سەرەتای دەست پێکردنیان تا چەند گرنگە لە ژێر کۆرسی تایبەتا بن و پەنا بۆ هیچ شتێکی کە نەبەن بتوانن بە وەرزش کردن ماسولکەکانیان بەهێز کەن ئێوە ڕێنماییتان چییە بۆ ئەو کەسانە؟ ڕێنمایمان بۆ ئەو کەسانە چییە؟ چونکە تۆزێ پەلەیانە ئەوان. پەلەیانە زۆر پەلەیانە ئەم پەلەیە بەڕاستی کارەساتە لەسەر ڕاهێنەر جارێ ئەمە بێ لەسەر ڕاهێنەر ئەم شتە ڕوون بکەینەوە کە ئەبێ چی بکات ڕاهێنەرەکە پێویستە داینیشێنێت یەکەم شت لە ڕووی دەروونیەوەیشی لەسەر بکە چونکە ئەم کەسە لە ڕووی دەروونیەوە پێویستی زیاتر پێ تاکو لە ڕووی جەستەیەوە تێگەێنیت کە ئەمە پرۆسەیەکی درێژخایەنە تێگەێنیت ئەگەر ئەم کەسە ساڵێک ساڵنێک سەبر بگرێت ئەتوانێت لەشێکی جوان بنیات بنێت ئەمە ئەمە خاڵی دووەم خاڵی سێم ئایا چەند ژەم خۆراک ئەخوا ئەم کەسانە میتابۆلیزمیان خێرایە و ڕێژەی کاربۆیدرات لە خۆراکیا چۆنە مەسە شتەکە زۆر ئاڵۆز شێوە کەڵین کاربۆیدرات ڕەنگە زۆرینە لێمان تێنەگەن بابەتەکانی برنج و پەتاتە و مەعکەرۆنی میوەکان و ئەو باب نانە نان هەر جۆرێکیان بێت ئایا چەندێک لە ژیانی ڕۆژانەیە هەیە پێویستە ئەگەر کەمە بڕەکەی بۆ زیاد کرد زیاد ڕایگریت سەرچاوەی پرۆتینی بۆ زیاد بکەیت خۆ ئەگەر لە بڕی پێویستیش کەمترە خوات ناچاریت ناچاریت تەواوکەری بۆ دابنێی هەر وەک ئەو مناڵەی کە شیری دایکی تێری ناکا ئەگەرچی دە ڕۆژ بێت ئەگەرچی تەمەنی شەش مانگ بێت شیری دایکی تێری ناکا تۆ ئیجباری بەوەی کە تەواوکەری خۆراکی بۆ بەکار بێنی ئەویش شیری قتوە بە زمانی خۆمان کەوابێ ئەم یاریزانەیش هەر وەک مناڵێکی ساوا کە شیری دایکی تێری ناکا خۆراکی ڕۆژانەی تێری ناکات بۆ ماسولکەکانی تێر ناکات ناچارین و کە ئێمە لە پاڵیا تەواوکەری خۆراکی بۆ بەکار بێنین چونکە پێویستی پێیەتی ئێمە لەم من زۆر جار دژی بەکارهێنانی تاوکەر و هەموو بابەتەکانیشی بووم بەڵام لە هەنێ خاڵا ئێمە ئیجبارین بەکاری بێنین یەک ژەمە خوات باوەڕ بکەن یاریزان هاتۆتە بەردەستم یەک ژەمە خوا. یەک ژەم ناتوانم وەرزشی پێ بکەم. باوەڕکە نە نە مێشکی وەکو پێویست شت وەرەگرێت، نە جەستەی وەکو پێویست پێویست چالاکی ئەنجامەیە. ئەی من چارم چییە؟ یەک ژەمە خواوە گریمان بۆم کرد بە دوو ژەم بە ئیجباری. خۆ دڵنیام تا ڕۆژێک شەیخوا سێ ڕۆژ نایخوات. ناچارم لە پاڵەما supplement ی بۆ دانێم، تەواوکەری خۆراکی بۆ دانێم ئەوەی کە پێویستە بۆ ئەو. باشە مامۆستا کەسێک ماوەیەکی زۆر سەردانی هۆڵەکانی لەشجوانی ئەکات بۆ ئەوەی کە ئیتر هەر ئامانجێکی بێت بیپێکێت لە کاتێکا کە بەو ئامانجەی خۆی گات ئیتر بەهێزکردن و گەورەکردنی ماسولکە بێ زیاکردنی کێشی بێ کەمکردنی کێشی بێ ئیتر هەر بابەتێک بێ لەم بابەتانە هەر ئەوەنەی بە ئامانجەکەی خۆی گات ئیتر واز لە وەرزش کردن ئەهێنێ ئەگەڕێتەوە سەر ستایلە کۆنەکەی من لێرە ئەمەوێ بپرسم بەردەوام بوون لە وەرزش کردن لە دوای گەیشتنت بە ئامانجەکەت چەندە گرنگە؟ خۆی ئەتوانین بە شێوەیەکی تر باسی بکەین بڵێین مانەوە لە لوتکە گرنگە نەک گەیشتن بە لوتکە. زۆرمان هەیە بە وەرزی هاوینایە جەستەی ڕێکەکاتەوە تا پایز لە پایز ئیتر نایبینینەوە بەهار یەتەوە قەبارەی لە جاران گەورەترە ئەتوانین بڵێین گەیشتن بە لەشی ڕێک زۆر ئەوەرکە قورسە نییە بەڵام پارێزگاری کردن و مانەوە لەو شێوازە یا لەو جۆرە لەشە گرنگی خۆی هەیە چکە دڵنیابە پاش ماوەیەکی زۆر کەم باش لەشی چۆن ئەچێتەوە دۆخی بیپارێزێ جاران و مامۆستا زیاتریش. چۆن بیپارێزێ بۆ نمونە ئەو ئامانجەی کە هەیبووە پێی گەیشتووە چۆن هەر لەو کێشەیە بمێنێتەوە کە زۆر خۆی ئاسانە مەبەست. کاتێک کەسێکی کێش زۆر یەتە هۆڵەکان بێگومان لەژێر فشارێکی زۆرایە چ لە ڕووی ڕاهێنان چ لە ڕووی بەڵێ. خۆراکەوە تا کێش داگرێ ڕاستە. بەڵام کە کێشی داگرت وردە وردە کارەکە پێچەوانە ئەبێتەوە بۆ پێویستی بە لەدەستدان نیە پێویستی بەس بۆ ڕاگرتنە لە ڕاگرتنیشا ئەتوانێ خۆراکێکی باشتر بخوات و ڕاهێنانێکی کەمتریش بکات بەراورد بە پێشەوە چڕی نەبێ کەوابێ ئەرکەکەی ئاسانترە بۆ بەردەوام نابێت. باشە وەرزش کردن بۆ دوو جۆر جیاوازە بۆ کەسانەی کە ئامانجێکیان هەیە وەکو پاڵەوانێتیەکان بۆ کەسانەشی کە یانەوێت جەستەیەکی ڕێک و تەندروستیان هەبێت بە تایبەتی ئەو کەسانەی کە یانەوێت جەستەیەکی تەندروست و ڕێکیان هەبێت چ خانمان بن چ پیاوان تا چەند گرنگە وەرزشەکانیان بە پێی پێویست بکەن یانی بۆ نموونە کاڵێم بە پێی پێویست ئایا لە بەیانیانا بێ باشترە لە نیوەڕوانا بێ یاخو لە ئێوارانا بێت ئەمە پێم خۆشە وەڵامی ئەم پرسیارەم بەیتەوە دوای ئەوە ئەو کەسانەی کە ئەیانەوێت جەستەیەکی ڕێکیان هەبێ پێویستە من پاڵەوان نیم پێویستە تەواوکەرە خۆراکیەکان بەکار بێنێت؟ جوانە پرسیارێکی جوانە ئەوانەی کە پاڵەوانێتیەکەن لەوانەوە دەست پێ ئەکەم ئەوانەی کە پاڵەوانێتی ئەکەن ئیجبارن بەو کاتەی کە بۆیان دانرێت ملتەزیم بن، ئیجبار بن بەو خۆراکەی کە بۆیان دانرێت لەو کاتە بەکاری بێنن و ئیجبارن چڕترین ڕاهێنان ئەنجام بەن. هەتا ئەگەر پێویست کات کە من خۆم پێویستی کردووە لە 32 ڕۆژی لە 32 ڕۆژە 64 جەلەسە ڕاهێنانم کردووە. ئیجبار بووم. بەڵام کەسێک تەنها بۆ تەندروستی خۆی، تەنها بۆ جەستەی خۆی وەرزشەکات، پێویست ناکا بەو چڕیە زۆرە ڕاهێنان بکات. واتە لە هەفتەیەک ئەگەر بتوانین سێ کاتژمێر ڕاهێنان بکەین، دوو کاتژمێر بۆ سێ کاتژمێر کیفایەتە بۆ لەشی کەسێک کە بیەوێت تەندروست بژی و بە نیسبەتی خۆراکەوە بێگومان ئەو کەسەی کە پاڵەوانێتی ئەکات زۆر ئیجبارە کە بە غرام لە خۆراکانیان مخالەفەی نەبێت، سەرپێچی نەبێت و ئەو کەسەی کە پاڵەوانێتی ئەکات ناچارە ئەگەر پێویستی بە دە گرام لە سەرچاوەی پڕۆتین بوو دەستی نەکەوت لە ژەمەکانیا ئەبێت سەرچاوەی تەواوکەر بەکار بێنێ بەڵام بۆ کەسێک کە تەنها بۆ تەندروستی خۆی تەنها کۆمەڵێک بە حوکمی ئەوەی کە ئێمە خوراکانمان مەحدود دەکەین هەنێ سەرچاوەی تیا نیە بە تایبەت چەوریەکان بۆیە ناچارین سەرچاوەیەکی تەواوکەری چەوری بەکار بێنین لەبەرەوەی میوە زۆر زۆر کەمەکەینەوە سەرچاوەی ڤیتامینەکان بەکار بێنین گەرنا پێویستی بەو تەواوکەرە زۆر و بەو چڕی ڕایانانە نییە. باشە. بە کورتەکەی ببورە بە کورتەکەی ناکرێت بۆ کەسێکە ئامانجی پاڵەوانێتی نییە بێگومان کە ئامانجی پاڵەوانێتی نیە تەنها لەشێکی ڕێک ئەوەنە لە خۆی ئاڵۆز بکات کە ڕێی ژیانی ڕۆژانەی لێ بگرێت بێتە هۆکاری ئەوەی کە ڕێگری بکات لە کاری ڕۆژانەی دواتر بە کۆتایی هێنان بە وەرزش کۆتایی پێ بێنێت. باشە مامۆستا ئەو کەسانەی کە کێشی لەشیان دابەزێنن زۆر کات ئیتر ئەو خشتە خۆراکی کە بۆیان دانراوە خۆیان یەک دوو ڕۆژی لێلایان ئەڵێ من یەک دوو ڕۆژم فریە بە دڵی خۆم شتە خۆم خشتەی خۆراکی بەو شێوازەیە ئەبێت تایبەت کە ئیتر دوو ڕۆژ ڕۆژێک ئەو کەسە بە دڵی خۆی شت بخوات. زۆر حاڵەتی وابان توشە بێت ئەڵێ من خۆم خۆمە ناسم خۆ خۆ بناسی من بناسم هەچ کەسێ بناسە شیرینیە شیرینیە ڕاستە ئەڵێ من خۆم خۆمە ناسم ئەگەر نەی خۆم ناتوانم بەردەوام ئاخە تۆ چۆن ئەم تەجروبە و لە حەیاتی خۆتا ئەڵێ کرد جسمم داوایە کا بێر بیخۆ من هەموو جار ئەڵێم مێشک فەرمانڕەوای لەشە. مێشک فەرمانڕەوای لەشە و ئەندامەکانی جەستە هەر هەموو ئەندامەکانی جەستەمان لەژێر فەرمانی مێشکایە یعنی بۆی نییە لابات بۆی نییە لابات لە ژیانی فەرمانڕەوایەک مەسەن فەرمانێکا بە یەکێک لە ئەو کەسانی کە لە خوار دەسەڵاتیەوەن زۆر جار ئەنجامی نایە سزایە بەڵام ئەم لایانی نییە ئیلا ئیجبارە کە جێبەجێی بکات کەوابێت تۆ بە مێشکی خۆت ئەڵێی من خۆم ئەناسم شیرینی نەخۆم ناتوان بەرداوام بم یە بێگومان جەستەشی ناتوانێت بەرداوام بێت بۆیە ئەو بیرکردنەوە هەڵەیە لە مێشک دەرکەین بێگومان ئەتوانن و بە نسبەت ئەوەی کە دوو ژەم لایەن و ئەڵێن کێشەمان نیە چۆن کێشە نیە تۆ لە هەفتەیەکا بە کۆی پرۆسەی کێش دابەزاندنەکە پێویستە بەوە بووە 6000 کالۆری لە خۆراکەکانت کەمتر وەرگریت لە یەک ژەمادانیش هەشت هەزارە خۆیت کابێ چی بە هیچ نەکرد بەڵام ئەکرێت لە 15 ڕۆژ جارێکە یا دە ڕۆژ جارێک ژەمێکی فێڵ پێوتە ژەمی فێڵ ئەکرێت وەریگریت لەبەری بتانی بەردەوام بی لەبەرەوەی حەزەکانیشە پڕ بکەیتەوە و لەشیشە ڕێک کەیتەوە تەندروستیشی باش کەیت. باشە دەست خۆش بە مامۆستا سوپاس بۆ ئامادەبوونت ماندوومان کردی. دەستەکانت خۆش بێ مامۆستا زۆر سوپاس بۆ تۆ زۆر بەخێر بەهیوای توانیبێتمان سوودێک بگەینین بە بینەرانمان.